وڵاتان لە بەلامریکاوە مامۆستا سەردار ڤیدیۆیەک مە لەسەری دروست کرد کە بە سەقەتی پرسیاری وەڵام دابوو، وەڵامی غەڵەتی هەڵبژارد بوو، ڕوونکردنەوەی سەقەتی دابوو، هاوتە لێرە سووڕەشی کردەوە. ئەلێرە بووەوە لە ڤیدیۆیەکەی، ئێستا لە کۆمنتی یەکەم دادنێن ڤیدیۆیەکەی پێشتر، هێشتا پێشەوەی ڕەش کاتەوە، ئاگای لە نێمە هەموومان ڕیکۆرد کردی و بڵاومان کردەوە، سووڕەشی کردەوە لە ترسان چکە زانیتی غەڵەتی کردیە. بەزەوە لێ پاش ئەوە ئەو تەڵەبەیە بە مامۆستا سەرداری گوت، بگوت ئەی تۆ چۆن مامۆستایی؟ مامۆستا لەم پرسیارە هەڵات کرد. ئەو لو ئەو های پێگوتی، ئەم پێم سەیر بوو لو ئەو های پێگوتیە، یعنی ئەو قسە وەها بەو نەوعی کردیتی، یعنی ئەو تەڵەبەیە، وەلەو حەقی خۆی تو چکە مامۆستادا بە غەڵەتی پرسیارەکەی وەڵام دایتەوە، بە وەڵامی غەڵەتی هەڵبژاردو، ڕوونکردنەوەکەشی لە وەڵامەکەی سەقەتتر بوو. طبعا بە زەمن لێم پرسی ئەوە پێشتر ئەو تەڵەبەیە لە پرسیارە چکە لەگە مامە سالم ئەوەی سەرداری قسەی کردی، مامە سەردار قسەی پێگوتی، ها چی پێگوتیە پێشتر؟ پێشتر قسەی بەو تەڵەبەیە گوتیە، گوتیە تو چۆن پۆلی دواز دەی تەماشای جێ بدەنێ جێ بدەنێ چ دەرێت؟ تو چۆن پۆلی دواز دەی؟ نازانی لایەک ترشی گۆگرد دۆز لایەک سی تێدا کو دەبی کارلێکك لایەک گۆگرد بی لایەک کاربۆم بی هەر بە خۆتان بابە پۆلی دوازدە نەشتیوان نییە. ئەو سی ئۆثریە لە بەرهەمەکە ئەوە ئێسە مەستە بێ خۆدا و شتانە بزانی بە تەواوی ئینجا پرسیار بکەیت پۆلی دوازدەنی؟ يعني او بيشتر مناقشه چی هم بوله لگا ما مستردار ما مستردار او قصه ای بی گوتیا تو چون پولی دوازده لوی ایو جوشی او پرسیاریت که لو نردی ما مستردار بغلطی ولا می دهی تو پیو بو به پرسیاره که بسقتی ولا می حل بجردیا ایوش طوله خوی لیه کرد تو گوتی ای تو چون ما مستایی ما مستردار لپرسیاره حالت کرد بزا عذر اوی سقطه هی نایتی ما مستردار پاج اوی که غلطی کردی ولی ترسان چو ڤۆیسەکەی ڕەش کردەوە مامۆستا سەردار. ئەوزە لێرە چی لێ بۆ نووسی؟ گوتی بە کوردیەکی سەقەتیش دەڕوا ئەمە لەسەر کوردیەکەوی دەخین نوبزان چەند سەقەتە دەرێ من لە شوینی کم هەر بە عەجەلە وەلامت دەدهمەوە بەلام کوتا گەردیلەی کاربوون بە هایدروجین بە ستراو پروپانالە بە ستودەلی کاربوونی کوتا کردیە سەقەتە ئەی سندان لەو کیبۆردە و لەو نووسینە و لەو هەر حەیای زمانەکەشت حەیای زمانی کوردیشت. ئەوزەوە تەڵەبەکە لەم نووسە دەرێ دکتۆر سەردار دەرێ لە شوێنێکم هەر بە پەرە وەڵام کم داوەتەوە، یعنی چی؟ واتە گرنگی بە پرسیاری قوتابی نابین، ئێخۆ نەمگوت بە مامەستا هەڵات کردی هەر وا دەڕۆی وەڵا ڕاست دەکەی وایە دەی ئەوە من هیچ لۆ ئەوەی نارتم کە تێبکەویتن. ئەی ئەگەر قوتابی تر نەیزانی بە هەر بیگوت بە ئەی ڕاستە و نەیگوت بە لە وزاریش هات بایەوە، ئەو جا دەیگوتە من تۆ چۆن پۆلی دوازدەی، منیش تۆڵەی خۆم لێ کردەوە ئەوم لۆ نارد، گوتم ئەی تۆ چۆن مامۆستای وەڵای ڕاست دەکەی، دەستەکان خۆش بیکە، تۆڵەی خۆت لێ کردەوە مامۆستا سەقەتە، ڕۆژانە سەدان مامۆستای ئەو هات سەقەت، هەزاران قوتابی بەلا ڕێدا دەبن و بەفشە پرسیاریان وەڵام دەدەن و سەریان لێ دەشێوێن و مەعلوماتی سەقەت بڵاو دەکەن و خۆشیان پێ بە دینە، وەتزان ئەوە دینی ئیسلامی ڕاستەقینەیە، وەدەزان بەس نوێژیان کرد و ڕۆژیان گرت و تەواو ئەوە دینی ئیسلامیان جێبەجێ کردیە. کوراتو ڕۆژیش بگری و نوێژیش بکەی و هەموو شتەکان کێ دینی ئیسلامیش بکەی وەچی لە ئیشەکەت خیانەت بکەی، ئەوە خیانەتە لە ئەمانەت و لە دینی پیرۆزی ئیسلام و لە عیلم و لە قوتابیان و لە دواڕۆژی قوتابیان و لە وڵاتەکەت، یعنی خیانەتە لە چەندەها لاوە خیانەتاوە، لە چەندەها لاوە ئەوە خیانەتە بەڕاستی ئەوی ئەنگۆ دەیکەن. یعنی ئەتوم بە ملی شکات لە جێچی لە شوێنێکم بە عەجەلە لۆ بە عەجەلە وەڵام دێ ملت بشکێنە ڕاوەستی، یان جواب مەدەوە هیچ هیچ، یان کە جواب داوە بە جوانی جواب دەوە، عذر و یعنی عذریان لە قەباحەتیان گەورەترە، یعنی ئەو ئیشە قۆڕێکە کردیت یان ئیشەی گەلە گەلە گەورەی عذرە چی دەینەوە لەویش گەورە بابا و عذرانە خوانە ئەتوو ملت بشکێنە چێ پێگوتی لە وەختی وەڵام دەوە، چێ پێگوتی لە شوێنە چی قەرەباڵغ وەڵام دەوە، چێ پێگوتی هەر ئەسڵان وەڵام دەوە وەیان نا ملت بشکێنە ئەگەر پرسیاری قوتابیان جواب دەدەی بە جوانی جواب بدە، ئەو ها بەخشە جواب بدەوە بچی پێ تێبکەی، ئەوزە دوایش غەڵەتەکەی خۆت لە بۆ کەشف کەم پێت برە مامەستا غەڵەتت کردیە ئەی سەقەت فەقەت ئەی ڕاست نییە دی ڕاستە پرۆپانۆن ڕاست نییە پرۆپانال ڕاستە،
وچی غلطه کان لو تاک دیو لا ترسامتی فويس اكي راشكي هو دك داوش تو چون پولی دواز دی؟ اي تو چون ماما ستاي بولي دواز دي ها تو چون پولی دواز دی؟ ويش تو چون پولی دواز دی؟ ويش تو چون پولی دواز ويش اي تو چون ماما ستاي سقتي بولي بولي دواز كان سقط دكي تو چون پولی دواز دی؟ ويش نازانی لایق ترشیک و گردوز لایق سیتی اي تو تون ما مستاي كيمياي كربوني باراتشي بروبانون و بروبانال نازان جهاني ان كومالا كاريك بكربون باراتشي كيويا اتو تس ما مستاي تشي تون ما مستاي تو چون پولی دواز دی؟ نازانی لایق ترشیک و گردوز لایق سي قورو بمعنى زعما انت ما شايف فيديو اوا لين اوي كومنت كان اخواري كان كومنت يا كم لينش فيديو هيك كا غلط كمان بشان دايا سقط يا كيما مستا سرداري ك تي دا كي لي وندر او تولي اوي لي كتو كتابيا ك بو كتابي قلت تو تصون بولي دواز دي نازاي اماش بيد لين تو تصون ما مستاي كيمياي بولي دواز دي سقط فقط بروبانون وبروبانال لي بداناك يا ولوي جانيان كومالا كاراكي بكربوني باراتشيو ويا باشا لما شاو كومنت يا كم كانوا يا كم فيديو فيديو يا كي دامنا يا كغلطة كي دكاتن ما مستصر دار ساقط دك داوش يعني.